پیرۆزبایی لە خۆم و لە هاوکارانم و بە دیاریکراوی لە هەریەک لە ڕۆژ عەلی زاڵا بەیار کە توانیان بەرهەمێکی لەم شێوەیە هەروەها بڕوا کە مۆنتێرێکی بەتوانای تۆڕی میدیای ڕووداوە وەکو دەیبینن توانیان خەڵاتێکی جیهانی بەدەست بێنن هەڵبەتە ئەمە ئەرکی تۆڕی میدیای ڕووداو قورستر دەکا بەوەی کە جێگەی ڕەزامەندی خەڵک بێ و بتوانێت کاری گەورەتر بکە لەوەی کە کردوویەتی. ئەمە یەکێکە لە خەڵاتە جیهانییەکان کە ڕووداو توانی بەدەستی بهێنێ. لە نیویۆرک لە ڕێوڕەسمێکدا بەڵگەفیلمی کۆرۆوای ڕووداو خەڵات کرا. بەڵگەفیلمەکە لەنێو زیاتر لە 13,000 بەشداربوو بووە براوەی خەڵاتی وێبی. بەلێ ئەڤ دیمەنێن کو li ser ekranê Rûdawê hûn dibînin dîmenên wê rêwresma mezin û berfireh e ku hejmareke zêde ji ekter, ji rojnamevanan beşdarî kirin, ji dezgehên cuda yên cîhanê, dezgehên medyayî yên gelekî bi nav û deng û mezin yên cîhanê hebûne ku di wê rêwresmê de beşdar bûne. NASA jî, ajansa NASA jî ew jî li wê derê beşdar bû, li gel her wiha dezgeha CNN jî beşdar bûye. Rûdaw li kêlek van hemû dezgehên medyayî yên cîhanê li ser stêcê rawestiya û kariye xelatekê li ser belgefilmekî wergire ku ew jî belgefilmê Korowa ye ku weke pencereyekê ji bo rabirdû, ji bo dema bûriya dîrokê ya mirovatiyê tê naskirin û kariye dengekî zêde jî bi dest bixe. وەکو تۆ ئاماژەت پێدا نالین یانی دامەزراوە جیهانیەکان دامەزراوە گەورە جیهانیەکان میدیا گەورە جیهانیەکان میدیا زەبەلاحەکانی جیهان هونەرمەندان ڕۆژنامەنووسان ئەکتەران بەشدار بوون لە ئاهەنگی وەرگرتنی خەڵاتی وێبی ئەکتەری زۆر بەنێوبانگ وەکو یەکێک لەوانە تایلەر سۆفت کە گۆرانی بێژێکی بەناوبانگەوە ئەکتەریشە توانی خەڵاتی وێبی بەدەست بێنێت تۆڕی میدیای ڕوودا و لە نیویۆرک ئەم خەڵاتە گەورەی بەدەست هێنا. ئینجا سەرنجتان ڕادەکێشین بۆ ڕاگەیەندراوی تۆڕی میدیای ڕووداو لەبارەی بردنەوەی خەڵاتی وێبی.